یا بەشیان ڕێخست لە کۆنگرەکەدا ڕایەنگەیان هێزەکانی پێشمەرگە توانیویانە لە ماوەیەکی کەمدا چەندین ناوچەی ئستراتیژی لە باشووری کەرکووک ڕزگار بکەن. هاوکات داوای لە هاوڵاتیانی دانیشتووی ژێر دەسەڵاتی تیرۆریستانی داعشیش کرد ڕاپەڕین بەرپا بکەن و هاوکاری هێزەکانی پێشمەرگەش بکەن. لە کۆنگرەیەکی ڕۆژنامانی هاوبەشی شێخ جەعفەر شێخ مستەفا فەرماندەی گشتی هێزەکانی حەفتاو ئاسۆ مامەند لە پسراوی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان فەرماندەی گشتی هێزەکانی حەفتان ڕایگەیاند هێزەکانی پێشمەرگا توانیویانە لە ماوەیەکی کەمدا چەندین ناوچەی ئستراتیژی لە باشووری کەرکووک کۆنترۆڵ بکەنەوە. هاوکات داوای لە هاوڵاتیانی دانیشتووی ژێر دەسەڵاتی تیرۆریستانی داعش کرد ڕاپەڕین بەرپا بکەن و هاوکاری هێزەکانی پێشمەرگە بکەن لە پاکردنەوەی ناوچەکانیان و ڕاوەدوونانی داعش یاخودە و هاوڵاتیانەی بەناچاری چەکیان هەڵگرتووە لە ڕێگەی سەرۆکۆزەکانەوە پەیوەندی بکەن بە ڕیزەکانی پێشمەرگەوە. داعش لە سنوورەکە بەرەوشکان ئەڕۆن و هێزەکانی پێشمەرگە ناوچەکان ئازاد دەکەن. بۆیە ئێمە بە پێویستمان زانی ئەو سنورانی کە کەونە ژێر دەسەڵاتی ئێمە و سەر بە پارێزگای کەرکووکن ڕوونکردنەوەی بدەین و ئاگاداری هەموو ئەو برا عەرەب و خەڵکانەی تر بکەین کە لەو دێهاتانە دانیشتوون کە زەمانەتی ئەویان بدەینێ سەریان پارێزراوە ماڵیان پارێزراوە لەلایەن هێزی پێشمەرگەوە لە شوێنەکانی خۆیان دابنیشن هیچ حەرەکە و جوڵەیە نەکەن هێزەکانی پێشمەرگا بەم زووانە ئەگاتە لایە. بە نیسبەتی چەکدارەکانی داعشیشەوە ئەوانەی کە خەڵک کەسانێکن هیچ جەریمەیەکیان نەکردووە بەرامبەر بە خەڵکی بێتاوان ئەتوانن ئەوانەی چەکەکانیان فرەدەن لە شوێنی خۆیان دانیشن و بە هێزی پێشمەرگە خۆیان بناسێنن یا لە ڕێگەی ڕئیس عەشرەت و کەسانێکی ترکە لە ناو کەرکووک و جێگەکانی ترەوە پەیوەندیمان پێوە بکەن تاکو ئێمە بتوانین بیان ئەوانیش بپارێزین. لە بەشێکی دیکەی کۆنگرەکەدا ئاسۆ مامەند تاکیدی کردەوە تیرۆریستانی داعش لە باشووری خۆرئاوای کەرکووک شڵەژاون و ورایان بە یەکجارەکی ڕووخاوە و توانای ڕووبەڕووبوونەوەیان نەماوە و لە زۆربەی ناوچەکاندا هەڵدێن. من ئەوەی دەبینم لە پێکاتەکانی کەرکووک لە بینی حتا لە عەرەب و تورکمانەکانی دەزانن کە ئەوەی ئەم ماوەیە حیمایی لە کەرکووک و هەموو پێکاتەکان هێزی پێشمەرگەی کوردستانە هیچ هێزێکی دیکە نەبووە. بۆیە ئەوەی لە موباشر و غێر موباشر دەیانبینین ئەوان ئامادەی خۆیان دەربڕیەوە و هاوکار بوونە و وتیانە ئێمە شانبەشانی پێشمەرگەتیتان پێویست بێ هاوکاریتان نەکەیت و بە حەقەتی دەرکەوت کە هێزی پێشمەرگەی کوردستان هاتیە حیمایی لە هەموو پێکاتەکانەکە. لەم ڕۆژانە مەجلیسی محافظەی کەرکووک کە بە سەردەم تورکمان و عەرەب وانە بە تێغ باسی ئەویان کرد کە ڕازینە لە دەوری پێشمەرگە کەرکووک بەس پێشمەرگە پاراستویەتی و هەموو جۆرە ئامادەی پشتیوانیەکیان دەربڕیێت. فەرماندەی گشتی هێزەکانی حەفتاو لە پرسراوی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان هاوڵاتیانی ئەو ناوچانەی ژێر دەسەڵاتی داعشیان دڵنیا کردەوە کە جگە لەو کەسانەی دەستیان بە خوێنی هاوڵاتیان و پێشمەرگە و هێزەمنەکانی دیکە سوور کردووە هێزەکانی پێشمەرگا سەر و ماڵی سەردەمە و هاوڵاتیانەی دیکە بەبێ جیاوازی دەپارێزێت. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. بۆ قسەکردنی زیاتر لەسەر ئەو بەڵێنانەی کە پارێزگاری کەرکووک و لێپرسراوی مەڵبەند و فەرماندەکانی پێشمەرگە بۆ دڵنیاکردنەوەی هاوڵاتیانی ژێردەستی داعش کە پێشمەرگە وەک هێزی